چالاکیەکانی 29مین ساڵیادی تاوانیان فال لە سنووری دارەی گەرمیان دەستی پێکردووە و بەردەوامی هەیە. لەو چوارچێوەشدا ڕێکخراوی هاوکاری ئەڵمانی ڕۆژێک پێش یادی ئەنفال لە شارۆچکەی کفری مۆنۆمێنتی ئەنفال دەکاتەوە. هاوکات ئەم ڕۆژ ڕێکخراوی چواردەی چواری تایبەت بە دۆزی ئەنفال پێشانگایەکی وێنەی ئەنفاکراوانی لە نێوەندی نەخۆشخانەی گشتی قەزای کەلار کردەوە. ئەو مۆنۆمێنتە لەسەر ئەرکی بەڕێز مامپۆڵا وەکو شەخصی دروستکراوە بە سەرپەرشتی ڕێکخراوی هاوکاری ئەڵمانی و چەند برادرێک لە کفری بۆ ئەوەی وادەر نەکەوێت شوێن دەستی یەک کەسە هاوکار بوونە لە هەنێک لە ماوادەکان مۆنۆمێنتی ئەنفالە لە گەرمیانە لە دەروازەی کفری ئەکرێ. مۆنۆمێنتەکە لە سکێچەکانی هی بەڕێز دکتۆر عوسمانە شەرەفێکی گەورەی ڕێگەیدا لە کفری دابنرێ. هەڵکۆڕراوە لەسەر پلێتی 6 ملیم دیوارێکی دیواربەندیە تقریبن 12 مەتر درێژە و 4 مەتر بەرزە لە سیانزەی مانگ لە پێنجشەمە لە کفری پەردە لەسەر ئەو مۆنۆمێنتە لابرێ. من بە جێماوی ئەنفالم و دووبرام ئەنفالە بە بۆنی نزیکبوونەوەی چواردەی چوار هەساین بە ڕێخستنی ئەم پێشنگایە. ئەم پێشنگایە بۆ لای ئێمە ئەمانە هەمووی مرۆڤ بوون، ئێستا وێنەکانیان لێرە نمایشەکەین و چینی هەیە نەوەی هەیە بە مێنانە ئاشنانین. بۆیە هەستاین پێش چواردەی چوار بە عرزکردنی ئەم مێنانە بۆ ئەوەی نەوەکان، نەوە تازەکان، گەنجەکان، ئەوانەی کە ئەنفالیان نبینیوە ئاشنا بن بە ئەنفال، ئاشنا بن بەو تاوانە کە دەرحەق بەگەلی کورت کراوە. خەسخانە ئازارە دەروونیەکانی ئەنفال زیاتر ڕەبتی هەیە بە خەسخانەوە. ئێمە بۆیە ئەم شوێنەمان هەڵبژاد زیاتر خەڵک ئازاری هەیە تێت ئەم شوێنە، کە سوکاری ئەنفالیش ئازاری هەیە. جێگری سەرپەرشتیاری ئیداریی گەرمیان باس لەوە دەکا لەلایەن ئیداریی گەرمیانەوە بۆ ئەم ساڵ ئامادەکاری پێویست کراوە بۆ 29مین ساڵیادی ئەو تاوانە نەگریسە. ئەمساڵیش بەڕێز سەرپەرشتیاری ئیداریی گەرمیان لیژنەیەکی باڵای پێکێناوە بۆ ئیشوکارەکان لە هەموو بوارەکانە، هەم لە پێشوازیەوە، هەم لە ئیشو هونەریەکانی، لە هەموو شێوەیەکە کاری کردووە. هەروەها کارێکشی تریشی کردو کە کۆمەڵێ پارە پیاکرا بۆ ئەوەی بتوانرێ بەنگەڵەیەکی گەورەی بۆ دروست بکرێ بۆ ئەوەی خەڵک لە ژێریا دابنیشێ. ئیمساڵ مەرحەلەیە کە ئەوەنەی ئەبێ ڕەنگە لە داهاتووە ساڵانی تریش بەنگەڵەی تر بکرێ بۆ ئەو مەبەستە. بەپێی ڕێککەوتنی وەزارەتی شەهیدان و ئەنفاکراوانی حکوومەتی هەرێمی کوردستان و ئیداریی گەرمیان و ڕێکخراوەکانی تایبەت بە دۆزی ئەنفال وا بڕیارە بۆ ئەمساڵ 29مین ساڵیادی تاوانی ئەنفال بە شێوەی سەرەکی لە گوندی دێبنەی سەر بە شارەدەی ڕزگاری سەر بە شارۆچکەی کراری ناوەندی ئیداریی گەرمیان بکرێتەوە کە مەزاری دەیان ئەنفاکراوی تێدایە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.